هالا هالا مناڵەکەمان ون بووە. چیت بینی هاتی بۆ ئێرە ئەو لە ژنەی کوێ ون کە بووە؟ لە باخچەکەیە پێی وتم من ڕۆشتم ئەو پەردە نەفرەتیانە بکڕم بەس بڕۆ دە بڕۆ. هاوڕێیان ڕۆشتون خوارەوە بگەڕێن. ڕۆشتن کوێ لەوێوە. بگەڕێن؟ ناتوانین ئاو بەبێ کەرەستە بڕۆین بە دوێ مناڵەکەیا بگەڕێین. زۆر باشە ئێستا ئەیدۆزینەوە. نا زۆر باش نییە ئەڵێم نایدۆزینەوە. ئازیزم ئارام بە هاوار ئارام مەکە. نابم مناڵەکەم ون بووە. باشە کەواتە هاوار کە. ئێرە سەگی تیایە مناڵەکەی من تەنها پێم ساڵیەتی. باشە ئەڵێم وا گەڕێن بە دوایە. ناوی ئەمیر بوو وانییە؟ بەڵێ. ئەمیر! بابە با شتێک بکەین. با بە سەیارە ئەو تۆ بگەڕێین ئێستا دیارە ئێرە لەکوێی؟ تاریکە بێ. با لەکوێی سواری پێم بڵێ. سەیارەکە بین. تۆ لەکوێی کاتێ بەخوا من مناڵەکەم ئاگام ون لێ بووە؟ لەکوێ نەبوو لێت ون بووە؟ ئەمیر تا تۆ دەستێکم بە ئاو لەکوێی؟ گەیاند و هاتمەوە سەیرم سەری کرد یای دیار لەبەر نییە کە ئەچیتە من سەر ئاو. وامزانی چووە بۆ تۆ چی گەراجەکە ئەڵێی؟ بابە گیان تۆ بۆچی بۆچی هاوار قسە بەسەر ئەکەیت؟ مناکەی بەخوا من ئاگام هالە لێی بۆ نەبوو سەوزانم ئەسڵەن هەر هەر هاوارەکەی. هاتووە بۆم ناوە ئەمیر! پێویستە هەریەکەمان لایەک بگەڕێین. وەڵڵا ئاگام خانم لێی هاتەوە نەبووە خانم پێم وتن ئێرە ترسی نییە. لەکوێ بوو پێگە خانم؟ لە خوارەوە خەوی لێ کەوتبوو. ئەمیر خۆی تەڕ کردووە. سوپاس بۆ خوا ئەمیر دۆزرایەوە. بابە گیان گیانەکەم گیان هیچ نییە تێپەڕی کاک موتڵەق توخوا لەمە دوای تر وریا بە. ئاوەکە بگرەرەوە کوڕم با من تەڕ نەبم. بۆ کوێ ڕۆشتبووی کوڕم؟ ها؟ دایە زۆر ترسە ها؟ بە دوای کەسێکا ڕۆشتی؟ وایە؟ هانگ بەردەوام ئەیوت ئەمیر لە کوێیە خواردنم پێ بدات ئەیوت باشە و ئەمیرە لە کوێیە بێت پارچەیە پیتزای پەنیر بات بەدەستمانەوە خواردنت پێداوە؟ بەڵێ کوڕم ناچار بوو مۆبایلەکەم لە گیرفانما بوو بینیم یەکێک خەریکە گاز لە قاچم ئەگرێت سەیرم کرد بینیم هانگ برسێتی و گاز لە قاچی من ئەگرێ یان ئەگەر ئاگام لێ نەبوایە بە تەواوی منی خواردبوو ئەسڵەن بیری لێ بکەرەوە هاتمەوە بۆ ماڵەوە و قاچێکم نەمابوو چی بوو هانگ خواردی خۆزگە هەر ئەمە بوایە. هەر ئاوا لەسەر ماتۆڕەکە دانیشتبووم لە پڕێکا بینیم قاچم تەڕ بوو. سەیرم کرد بینیم بەڵێ. فەرهاد خاولەکەیم بەرێ. بیگرە ئازیزم. سوپاس. یەڵا کوڕم وەرە با بڕۆین سەرمات نەبێت. ئەمەوێ دووشێ بکەم تۆ جلەکانی لەبەر کە. وەرە باوەشی بابە بە قوربانت بم. دواتر چی بوو؟ چی بابە گیان؟ قاچ و تەڕ بوو. ئا سەیرم کرد بینیم ئۆه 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 جەنابی هانگ کاری خۆی کردووە. کاری چی؟ کاری سەرئاوی تر ئەمە من بیرم چوو ببیبەم بۆ سەرئاو. خۆی تەڕ کرد؟ نا ئیتر بابە گیان خۆ وتم منی تەڕ کرد. باشە دەی لێرە دانیشە تا من یەمەوە نەجوڵێی. بە کورتی ئەو کاکە هانگە ئابڕووی ئێمەی چی لێ کرد سووتاندی. هالە ئەرێ جلەکانی ماڵەوەی لە کوان؟ بابە فەرهاد. گیان کوڕم. ئەگەر کەسێک من بە ڕووتی ببینێ عەیبە؟ بێگومان کە عەیبە بابە گیان. تەنانەت هەنگیش؟ بەڵێ بابە گیان هەر عەیبە. تەنها دایک و باوک ئەتوانن بیبینن ئێ بینیت؟ دووبارە بانگی کردی بزانە چی ئەڵێت؟ ها وەڵامی بدەرەوە. ئەگەر کەسێک ویستی بیبینێت بێگومان نەبێ بە بابا بڵێیت باشە؟ سپاس بۆ هەموو گرنگی پێدانت. قەڵغانی کاپتن ئەمریکایەکەم کا؟ نازانم لەوانەیە لە ڕەوزە بەجێت هێشتبێ. ئاخر توخوا من چ جۆرە دایکێکم؟ ئاخر مەگەر تۆ چ جۆرە دایکێکی؟ پێویستم بەو پەردانە بوو، وامزانی ئەگەر درەنگ بێمەوە خۆی لەلای ئەو کابرایە ڕاوەستێت. کاک موتڵەق. ترافیکیش ئەوەنە قەرەباڵغ بوو. دە باشە ئیتر خۆ ئێستا هیچ نەبووە بەقوربانە بم. چۆن هیچ نەبووە؟ ئەسڵەن مناڵەکەم حاڵی باش نەبوو. هیچ نییە گیانەکەم سروشتییە تەنها کەمێک ترساوە. سەگی ئەوێ ئەگەر نا ناکەوێتە دوای بۆ بیابان. نا بابە سەگی چی ماڵەکە پیسەکات. پاشان سەت جاریش بم کەمالیم و تۆ بڕۆ سەرەتا مناڵەکانی تر بگەن ئینجا مناڵەکەی من بێنەوە. بابە ئەسڵەن واز لە پاس بێنە پاسە بۆ چییە؟ خۆ هەموو بەیانیەک هەر خۆمانی بین. کاتی گەڕانەوەش یان من یان تۆ چی بەدوایە ئا بەو جۆرە پارەی پاسیش ناین. چی لە چەکەکان بکەین؟ مەکە بێزمێتەوە. نیگەران مەبە ئۆکەیە تۆ منە هەیە خەمی هیچ شتێکە نەبێ بەڵام لای دایکتوان کەمێ خراپ وانە؟ نا بابە داماوانە پێم وتن گرفتارین. هێشتا پاکەتەکانیشمان نەکردۆتەوە. قوربانبم ئازیزی دڵم تۆ نیگەران مەبە هەم چەکەکان ئەدرێن هەم شتومەکی ماڵەوە ئەکڕین هەم تۆش وردە وردە لەو کارە دێیتە دەرەوە لە ماڵەوە بۆ خۆت خەریکی وەرگێڕانەکەت ئەبیت دوای ئەوەش لەبەرئەوەی لەو کولانە سەگە ڕزگارمان بوو هەر خۆی ئەوە زۆرە بۆ ئێمە بڕۆ سەیری ڤیدیۆکە کە هەمووان ئاواتی ئەوەیان هەیە ڤیویەکی ئاوایان هەبێ بەخوا هەر ئەم یەک دوو مانگە قورسە ئەوی تری. بەو پارەیەمان هەرەمان توانی بچین ئەو کولانە سەگە بکڕین نەکەوەی بێین پارەی کرێ و ڕەهن بەین. بابە خۆ تۆ وتت من حەزم لەوێ نییە و دایکم و ئەوانیش بە دڵیان نییە. لە خۆوە شتێکم وت. ئەمەش بشۆ. ئێ مەکە. زۆر بۆنی یەت. ئەمە پیسە. ئای. ئەمەش بۆ هەموو وەزێتانەی کە ئەیکێشیت. ئەمە چییە؟ سەیری کەی تر. فەرهاد لەم بارودۆخە خراپەمانە تۆ چیەکەیت؟ چییە حەزە لە ڕەنگەکەی نییە؟ ئەمەت بۆ خۆت کڕیوە یان بۆ من؟ چ جیاوازیەکی هەیە خۆ من و تۆمان نییە. بڕۆ مناڵ بڕۆ مناڵ گیان. ئەو کاتانەی کە ئەتوت جیاوازی تەمەن ئەسڵەن گرنگ نییە ئەبوو بیری ئەم ڕۆژانەشت هەبوایە. بیرم نەبوو. فەرهاد من پیر بووم. قوربانەبم تۆ پیری خۆمیت. مەیکوژێنەوە دەمودانم نەشۆردووە. وازی لێ بێنە بابە سبەی بیشۆ. چ کەرێکی ها هەستە گڵۆپەکە داگرسێنە بزانم. زۆر بێ ئەدەبی ها پەردەیەکیشە بۆ ئێرە داوا بکردایە خراپ نابوو بۆ شەممە و یەکشەممە. پارەکەم بەشی نەکرد. براکەم دینتۆل و ریکتۆنیش دینتۆل یەک پاکەتی کراوە زیاتر نییە ئەوە تەنها ئەیبینیت چی بکەین؟ دینتۆڵەکەم پێ بدە. نۆربیاڵت هێناوە؟ ئێرانی؟ لە هەموو جێگەیەک ئێرانی هەیە کاکە. بیانیەکەشی قەدەغە نییە. دێنتۆل چەند دانە؟ دوو پاکەت. 24 دانە نانا زۆر کەمە. مەگەر قات و قڕیاتووە. بابە دێنتۆل تا ئێستا دوانزە یەک بووە ئیمڕۆ لەبەر ئەوەی پێنجشەمەیە و شەوی هەینیە لەبەر خێری مردووانت کردم بە شەش یەک. لێرە هەموو ددانەکانیان باشە سەیری ئەوێ بکە ئەمانەیان ئەوێت. تا ئێستا ئەو ئەوە کڕیارانەی ماندوو بووە تۆش هاتبێتنە ماندوو ئێرە بیت. هەر شتێکیان بردبێ بە دڵیان بووە. سەلام. سەلام. چیەکەی لێرە؟ ئەگەر حەزەکەی با بڕۆم. نا نا. ئەم بۆنی ئەفشانە منی کوشت. دەی خۆ وتم شەو ئەیهێنمەوە بە ماڵەوە. دەرمانخانەکە نزیکی ئێرە بوو وتم با بۆی بەم و نەجاتم بێ ئیتر. ئەم هەموو بۆنە ژنانەی بۆ چییە؟ چوزانم، ڕەنگە ژنێکی هەمەڕەنگی هەبێ. ژنی هەمەڕەنگ یان ژنانی هەمەڕەنگ؟ ئەی شەیتان لە کوێوە زانیت، زیرەک بوویت ها؟ ئەسڵەن پێم خۆش نییە لەگەڵی بگەڕێیت. دە باشە ئیتر، سەرەتا هاوڕێی بەڕێزتان بووە، دوای ئەوەش دەرمانم لێ ئەوێت. ئەمە خۆ دیسان شوێنێکی تری نەشتەرگەری کردووە. کێ؟ سەیری مەکە ئاشکرا بین. ئێ مەگەر فزوڵیت؟ چی ئەڵێی گوێی لێ بێت. زۆر بێ ئەدەبە بابە لەبەر خۆی ئەڵێم خۆی هەڵوەشاندۆتەوە لە سەرەتاوە دروستی کردۆتەوە عەیبە بابە بێدەنگ بە مێردێکی دەست فەرهاد. ناکەوێ. خۆ هەمووان وەکو تۆ جوان نین ئەزیزی دڵم. ناشرین نیە سەلامم لەو کابرای سەرۆکە نەکردووە؟ نا بابە وازی لێ بێنە با کەمێ بۆنت لێ بەم. باشە باشە بەسە. بڕۆ وانە بۆ باشە بێنە باشە با ئێستا خێرا بڕۆ. هێنم. بۆچی دەرگاکە داخستووە؟ مەگەر نەتبینی دەرگای دراوسێکەمانیان شکاندووە؟ بینیم، کێ شکاندوێتی؟ ئا، باوکە من بینیم کێ شکاندی. ئەونە لێرە هاواری کرد هەموو جێگێکی هێنا بۆ یەک، منیش بە موتڵەقم وت وەرە سەرەوە، دواتر پاڵی پێوە نا و ڕای کردو و ڕۆیشتووە. باوکە؟ بێڵە کوڕم، یانی چی؟ یانی نەیانزانیوە چی بووە؟ وەک گیاندارە ئاسمانییەکان بوو. خۆ ئەو یەکەیە چۆڵە. بابە فەرهاد؟ گیانی بابە. دایکم زیاتر لە من ترسابوو. تۆ کەمێ بێدەنگ بە، بابەتەکە جۆرێکە. یانی چی؟ مەبەستت چییە؟ موتڵەق ئەڵێ بۆ ناونیشانێکی هەڵە هاتووە. مەگەر ئەکرێت هەر ئەم بینایەی تر چۆن بە هەڵە هاتووە؟ خان محەمەد ئەڵێ کابرا بە ئەنقەست ناونیشانی هەڵەی پێیاوە لەبەرئەوەی کە ئێرە خانووی چۆڵی زۆر لێیە. باشە ئێستا خۆم ئەچمە بنج و بناوانی. چۆنیت؟ هەنگ برسی نییە؟ نا بابە. ئەگەر بە هەڵە بهاتایە بۆ ماڵی ئێمە چی؟ کابرا چەقۆشی پێ بووە. ئەی چی بوو بەڕێوبەری بیناکە هەر ئەیوت کامێرەی چاودێری تا دانێم ئەی بۆ داینەنا؟ تازە دروست کراوە ئیتر ئەگەر بوەستاینایە بۆوەی تەواو بێ ئەبوایە دوو بەرامبەر پارەمان بدایە. میزم کرد. چی؟ درۆ ئەکەیت. درۆ ناکا کردویەتی هەزار جار پێم وتی ڕقم لەم کارەی کە ئەیکەیت وەرە ئێرە بزانم وەرە دای لەبەر کەمیزەکەی بەخۆتا دەی خێرا بڕۆ ژوورەکەت هالە وەڵێ نەجات. دەی با نەتبینم ئەڵێم بڕۆ ژوورەکەت لە قسە لێ هالە وای ناگەی لێ بڕۆ مەکە. ژوورەوە تۆ هەقە بەسەر کاری منەوە نەبێت ئەگەر من ئەمانەی فێر نەکەم یەکێکی وەک ئەوانەی لێ دەرەچێت خیانەتیان لە مناڵ ئەوە تۆ کردووە چیەکەی بڕۆ هالە ئەو ژوورەوە مناڵە بزانم ئەترسێ. بڕۆ ژوورەوە بێتەر بێت ئەمە مناڵە ئیتر لە من و تۆش باشتر تێئەگات ئەم کارەبایە بۆ بڕا. بۆستە بۆستە با فلاشەکە داگیرسێنم. چییە کوڕم؟ وەرە سەر ئێرە بەرز کەرەوە بۆستە. سەر بەرز کەرەوە بیبینم هیچ نییە دایکە کوڕەکەم گیان هیچ نییە بۆستە. کوڕم وەرە. من کوڕێکی باش نیم؟ با کوڕە جوانەکەم کێ وتوێتی تۆ کوڕێکی زۆر باشی. دایکم منەکاتە ژوورە تاریکەکەوە؟ نا بابە گیان دایکە توڕە بوو ئەدێ بسوڕێ تۆش ئەبێ بەڵێن بدەی کە میزت هات یەکسەر قسە بکەی ئا هەنگیش کە میزیەت قسە ئەکات ئەگەر تۆ پێمان نەڵێی ئەی ئێمە چۆن چاوەڕێ بین کە هەنگ پێمان بڵێت ها ئافەرین ئەدێ قاچە بەرز کەرەوە دەی ئەه تەواو بوو ئەدێ پێم بڵێ قەڵخانی کاپیتانی ئەمریکاکە دۆزیەوە هەراوە بۆستە مەجوڵێ با نەکەویت خزە ئاگادار بە بۆچی بابە گیان مەگەر لە ڕۆزە بەجێت نەهێشتبوو ئەملا دەستە بکە بە ناویا سەرماتە کوڕم بابە گیانی بابە یەکێک منی بە ڕووتی بینیوە. درۆ ئەکەیت ئەمیر کوڕم کێ بینیوێتی؟ دایکم منە خاتە ژوورە تاریکەکەوە؟ نا ئازیزم خۆ وتم نا وەڵامم بەرەوە کێ بینیوێتی؟ بیرم نییە. باشە ئەمە کارێکی زۆر خراپە کە درۆکەیتە هیچ کەسێک مرۆڤی درۆزنی خۆش ناوێت. من درۆ ناکەم ئەو کەسەی درۆکا خوا خۆشی ناوێت. ئەزانم درۆ ناکەیت ئێستا ئەم شتانە بە دایکە نەڵێ با خوا مانکوژێ. فیلمی منیش ئەسوتێنێ؟ مەیڵێ کوڕم مەیڵێ. جوێنە؟ نا بیرەکەوتەوە بە من بڵێیت ها؟ دەستە بەرز کەرەوە ئەمیر بابە گیان لە بیابان کەسی چی لێ کردی بەڕاستە قوربانە بم جوان گوێ بگرە کە من چیاڵم کەس لە بیابان تۆی بەڕوتی بینی لە بیابان نا دەی باشە خۆت تەقتەقە دروستکە ئیتر. سیم دانانەکەی کێشەی هەیە ئەمیر با بدەم باشی؟ خەوم یەت. فەرهاد فەرهاد. ها. لەبری ئەوەی کە یاری بکەی وەرە ئەم پەردانە چاک بکە. ئاخر کێ ئەوێ بیبینێ بیابانە ئیتر. چی؟ ئەڵێم بیابانە ئیتر ئەڵێ هەمووان وەستاون ئێمە ببینن. بیابانە؟ تا دوێنێ ڤیوی ئێرە دارستان بوو ئێستا بووە بە بیابان؟ ئێستاش هەر وایە بەڵام وەرزی نییە. فەرهاد یەکێک هەر بەڕاستی کرمی هەیە هەر بە ئەنقەست فلتەری جگەرەکانی هەڵەیاتە ناو گوڵدانەکەی منەوە. ئەم دەرگاش ڕۆنی لێ بەیتر ئەسڵەن ناکرێتەوە نە داخرێت کارەکەم زۆر ناشرین بوو ها چی؟ مناڵەکەم ئەمیر ترسا خوا من بکوژێت دایکم ئەوەنە منی تووڕە کردبوو فەرهاد ئەڵە مەگەر کاری ئەمریکامان لە ڕێگەی دایکم ئەوانەوە ڕێک بخرێت چەندێکی پێچێت زۆر بۆ زۆر مەگەر من مناڵیان نیم؟ من سوزانم ئەبێ خۆمان بیرێکی لێ بکەینەوە. بەخوا خەڵکی شێت بوون ئەسڵەن ئێرە شوێنی ژیان نییە کاتێ ئەهاتیت ئەو مناڵە لەگەڵ دایکتا بینی؟ کامە؟ لە نزیک پردە بەرزەکە ڕاوەستێ من هەرکات یەم ئەیان بینم ژن و مناڵێکن دیار نییە مناڵەکە هی کام بەدبەختە ئاشکرایە فێڵەکەن. لە کوێوە زانیت؟ ئێ زۆر ڕوونە. هەواڵەکەی لە هەموو جێگەیەک بڵاو بۆتەوە ئەزانی چی ئەکەن؟ ژنێک مناڵەکەی گرێ بە باوەشیەوە پاشانیش بۆ نموونە سەری ئەخەیت ئەتبات بۆ جێگەیەکی چۆڵ و دواتر دە کەس هەڵەکوتنە سەرت ئەمانە فێڵن لە جێگەیەک خوێندمەوە ئەزانی چی نووسرابوو؟ نووسرابوو کە هێلکە ئەدەن بە جامی شۆفێرەکە ئێ دواتر شۆفێرەکە هیچ شتێک نابینێت هەر لەویا ڕاوەستێ لەناکاو چەند کەسێک هەڵەکوتنە سەری بە قەمە و بە چەقۆ و سەیارەکە ئەبەن و دواتریش بەدبەختە دیار نیە چ بەڵایەکی بەسەریە جا ژنیش بێت واوەیلا من ئەمانەت پێ ئەڵێم بۆ ئەوەی کاتێ ئەمانەت بینی سەریان نەخەیت. تۆ گوێت لێیە من چی ئەڵێم؟ خەریکم گوێ لێگرم ئیتر. چیم وت؟ وت ژنەکان سواری سەیارە مەکە. وتم ژنەکان سواری سەیارە مەکە؟ من ئەم هەموو قسەیەم کرد وتم ژنەکان سواری سەیارە مەکە؟ پێش ئەوە چیم وت؟ پێش ئەو قسەیە چیم وت؟ دیسان دەستی پێکردەوە. پێشتر چیت وت؟ خەریکم گوێ لێگرم ئیتر. باش گیرم خواردووە. سەلام. سەلام باشی؟ زۆر سپاس. ئەمیر باشە؟ لە خوا بەزیاد بێ سپاس. دووبارە زۆر سپاس دەکەم بۆ ڕۆژە. هیچم نەکردووە. بۆچی هاتبوو بۆ بیابان؟ نازانم، دیارە بەدوای سەگا ڕۆشتووە، بەدوای چیا ڕۆشتووە؟ لە بەختی هالەش کەوتە ترافیکەوە، درەنگ گەیشت. ئیتر. کە دایکم زانیی بۆ مناڵەکەیان نەهێناوە لێرە داینێن. خاتوو بلوچی بەڕێزە، بەسەر چاو، دیسانەوە بێزارتان ئەکەین. ئەتەوێ شتێک بڵێی؟ نا، نا. نایڵێیت؟ هیچ شتێک نییە کە بیڵێم. بە یارمەتیت. نەکەویت. ئاگام لێیەتی. سەلام. سەلام. خان محەممەد. بەڵێ کاکە. وەرە. گیان. پێرێ کە ئەمیر ون بوو لێرە یاریە کرد پێم بڵێ. نا لە سەرەوە لای کاک موتڵەق بوو لە ناکاو ڕۆیشتبوو بۆ بیابان. خۆ موتڵەق ئەڵێ ئەو کاتە لە سەراو بوو. من نازانم. باش کەرەسەی یاریەکان چی؟ تۆ نەتبینیوە؟ کام کەرەسە یاری کردن؟ قەڵغانێکی سووری شین باو بوو. نا من نەمبینیوە. زۆر باشە بڕۆ بەلای ئیشتەوە. باشە کارێکت نییە ئێمە ئەڕۆین بۆ ماڵی دایکمەوان قوربانت خوات لەگەڵ. دایک هەمیشە ئەمویست قسە لەگەڵ باوکم بکەم. بە باوکە نەڵێ هاتوین بۆ ئێرە باش کوڕی باش گوێ لە قسەی دایکی ئەگرێت ئەگەر گوێ لە قسەی من بگری ئەڵێمە پورە جلی باتمانە بۆ بنێرێت. دایکە قەڵغانەکەم ئەوێ. خاتوو نیزا ئەرشناس فەرموو وەرە ژوورەوە. هەڵسە. فەرموو تکایە. تەنها کۆبوونەوەی چەوری؟ بەڵێ. جلەکانت داکەنە. بەسە دایکە چەند ئەیشۆیت و ئەیسڕیت. هومایو تەوالێتەکانی ئەوێ سۆندەی نییە وتم ئەگەر وابێ من نایەم. خۆ سۆندە هیچ گرنگ نییە ئەتوانی داینێیت. لەگەڵ هوما قسەت کرد؟ نا بابە جارێ نا مەگەر تۆ بیرەکەوێتەوە دایکێکە هەیە و سەری لێ بدەی ئەوە لە دەست ئەو خوشکەت کە قورعەی یا بردەوە. نسیب دایە یا نسیبی بردەوە. ئێستا هەرچی بێ ڕۆشت و ساڵی جارێکیش نایەتەوە هومایۆنیش کە یەتەوە هەر لە دەرگای حامی دەدات و زووە گەڕێتەوە. هومایۆن کارەکانی ئامادە بوو؟ من نازانم ئەویش هەر پرسیارم لێکا هالە ماڵەکەی گواستەوە خانوەکەی گەورەیە وتم منیش نازانم دەعوەتی نەکردووم. دا بە جۆرێک ماڵە دەعوەتی نەکردووم عەلەساس من بە ئەنقەست دەعوەتم نەکردوویت بە گیانی ئەمیر هێشتا کارتۆنەکان نەکراونەتەوە. قوربانە بم ئاخر خۆ من پێم وتی با بێم یارمەتیت بدەم ئەوە لەو خانوەت کە لە کۆتایی تارانەوە بوو ئەدوت گەڕەکەکەی باش نیە ئەمەش لەو خانوانەیە. کا حاجی ئەمەش بەڵگەی گەرەنتیەکە. زۆر سپاس. لە خزمەتتم. باشە. ئەوەنە چپە چپ مەکەن ئابڕوتان بردین. ئەو کابرایە لە بری کارکردن ڕاوەستاوە گوێ لە قسەکانی ئێوە ئەگرێت. کەمێکی مابوو خوازبێنی بکات. بەم نەڵێت ئەو کچەی کە لە ئەمریکا هەتانە چەند ساڵە؟ تۆش واز بێنە لەم ئابڕوو ئابڕووە. ئەرێ کا حاجی ئەمانە لە کوێ دانێین؟ تکایە توانی بە خۆم بڵێی. خەریک بوون چیتانە کرد؟ هیچ پورێ. نەیهێشت وانەکەت بخوێنی؟ نا هەقی نەبوو دانیشتبوو. حاڵی وانەکانت چۆنە باشە؟ باشە خراپ نییە. لە کوێ باوکت نەبینیوە حامید؟ ئەیبینم. باشە. گیان بێ ئەدەب ئەوە چی فێر بوویت بێ شعور ون بە بزانم چیەکەی فەرهاد چیەکەیت بێ شعور بێ ئەدەب هاتووەم لێسێتەوە فەرهاد مناڵە ئیتر ئەتلێسێتەوە با بتلێسێتەوە. تۆ هەر هیچ مەڵێ بەیانی تا ئێوارە ئەو مناڵە فەلاقاکەی. من فەلاقەیەکەم؟ ئەو کارەی کە تۆ ئەیکەی لە سەت فەلاقەش خراپترە. وەرە دایە گیان با سەیری بکەم کوڕم وەرە سەیری کە ببینە چیت کردووە لە دەموچاوی مناڵەکەم. ڕۆژ تا ئێوارە ئەو مناڵە ئەخەیتە ژووری تاریکەوە کەچی بە منیش ئەڵێیت باشە تۆ باشی تۆ ڕێگاکەت ڕاستە. چی ئەڵێی لە خۆتەوە یانی ڕێگاکەی تۆ باشە؟ وەرە بەڵێ سەیری من کە. ئەسڵەن لە تەویلەیا گەورە بووم نامەوێ مناڵەکەم وەکوو خۆم بێ ئێستا ئاسوودە بووی؟ دوو کەس قسەت لەگەڵەکە قەمە هەڵمەگرە و بیبە سەری خۆتا. وەرە کوڕم وەرە ساردەمەنیت بەمێ ها ها کوڕم کامیان تەوێ هانێ گیانی دایە سەیرکە ببورە کوڕم بمرم بۆت بمرم هانێ کوڕم ئەم ساردەمەنیە بگرە دەی بگرە. چیت لە مناڵەکە کرد هانێ قوربانت بم هانێ دایە گیان هانێ کوڕم هانێ بیخۆ کوڕم. لە پاپایەک بینیم شێرەکە بەچکەکەی لێسایەوە. بمرم بۆت. کێشە نیە کوڕە جوانەکەی خۆم. ئاخر کوڕم من شێرم تۆ شێری دایکە شێرە ئاخر ئەوە چ کارێکە تۆ ئەیکەیت. گەردەم ئێشەکات. کوێ یەشێ کوڕم کوێ. ئێرە. ئەوێت بمرم بۆت ئێستا شروبە بۆ هێنم. برسیتە کوڕم ئێستا خواردنە پێیەم بیخۆیت. کاکی کۆڵیوەند ئەگەر تۆش برسیتە بە ئەرک نەبێ هەنێ کوڕم سەرەتا ئەمە بخۆ ئینجا ئەگەر برسیتە تکایە تەلەفۆن بکە لە دەرە خواردن بهێن من فریا نەکەوتم خواردن دروست بکەم. وا قساکە وەکو ئەوەی هەموو ئێوارەیە خواردن دروست بکا ئەم ئێوارەیە نەبێ. ببورە کێ وتوێتی بەرپرسی نانی ئێوارە ژنە؟ وەڵا ئەو خانمەی سیمین دی بوڤارەیش تا نانی ئێوارەی بۆ مێردەکەی دروست ئەکرد. ئەو مێردەکەی سارد بوو لەم کارانەشی ناکرد ئێستاش ئەگەر شتێک تێ ئەمر بکە با بۆت دروست بکەم. نەخێر من هیچم ناوێ بەو یاسا ڕوەک خۆریەتەوە ئەڵێی مەڕین. ئاه برسیمە. برسیتە خۆت هەستە و شتێک دروست بکە دیگۆلاس. هەرچیەکت وت خۆشە. قاچ لابە ئەمەوێ دانیشم لەگەڵ تۆمە ها. دیسان ئەتەوێ لێرە بخەویت؟ دووبارە زویر بوویت؟ پێنج ساڵ لە کوردستان. ئەم شتە قۆڕە لابە لەسەر دەم و چاوت بێتام مەبە. هەستە دانیشە ئەمێ بە جدیەوە قسەت لەگەڵ بکەم. ئاواش گوێم لێتە ئیتر. ئەمڕۆ مناڵەکەم ویستێتی لە پەنجەرەی ماڵ دایکم و ئەوانە خۆی هەڵباتە خوارەوە. بۆچی؟ نازانم، خەریک بوو لەگەڵ حامید قسەم ئەکرد لە ژوورەکە. لەناکاو دایکم قیژاندی و هاتمە دەرەوە بینیم لە لێواری پەنجەرەکە دانیشتووە ئەڵێ خۆم ئەڵێمە خوارەوە. یانی چی؟ دایکی بەدبەختم هەر هاتە دواوە. خۆشم هەروا مات مابووم. باوکم چوو هەنێ شتی پێ وت و بەڵێنی پێیە. ڕازی کرد و هێنایە خوارەوە. مناڵەکان لە کوێ ئەم شتانە ئەزانن؟ چی؟ بۆ نموونە ئەم خۆکوشتن و شتانە. ئنجا کێ وتی ویستویەتی خۆی بکوژێت؟ ویستویەتی خۆی بکوژێ؟ ئەی ویستویەتی چی بکا؟ خۆ مەسەلە قسەکەی نییە. نەکا پەیوەندی هەبێ بە ونبوونی ئەو شەوەیەوە. شەوان میزکردنیشی زیادی کردووە. چ پەیوەندیەکی بەوەوە هەیە مناڵێک ئەو شتێکی کردووە خێرا گەورەیەکات و ناوێنێت خۆکوشتن و فڵان و فیسار و ئەم شتانە لەوانەیە ویستبێتی لاسایی فیلم کارتۆنەکان بکاتەوە سپایدەرمان و باتمان و نازانم بونەوەرە ئاسمانیەکانی تر. ئەو هەرەوانەیە کە خۆت بۆی ئەکڕیت. من ئەیکڕم ببورە قەڵغان و جلی نازانم چی و کاپتن کێ و فڵان و فیسار و باتمان و ئەمانە خوشکی بەڕێزتان ئەینێرێت و منیش ناچارم بچم کارتۆنەکانی بۆ بکڕم. ئێستا من خەریکم بەدوای خەتابارا ئەگەڕێم ئەڵێم مناڵەکەم چیەتی چی بکەین بۆی. باشە خۆم چارەسەریەکەم. چی چارەسەرەکەیت؟ ئەی بابە ڕەفتارم. من هەر کات یەمە ئەم ماڵە تەماشای باڵۆکە نێو خانوە کەم وەترسم ئەترسم خۆی فڕێ بات. ئەگەر دەرگاکە دابخرێ پێی ناکرێت ئیتر ڕۆنیشی لێ نادەم. هەنێ کات ئەچمە باڵکۆنەکە ئەمێ گوڵەکان ئاو بەم ئاو پرژێنەکە بەتاڵە بێتەوە ئەبێ پڕی بکەمەوە ئەگەر بچێتە باڵکۆنەکە ئەو کاتە قوڕی کوێ بکەم بەسەرما. دە سەیرکە واز ناهێنێت تەنها ئەتەوێ مێشکی من تێک بدەیت خۆ کوشتن چیە مەگەر ئەم قسانەی تۆیە ئەو قەراغە بەرزانە بەشێکن لە خوازیاری مەرگ کەوتنە خوارەوە بۆ تۆیە ئەگەر نایزانی بیزانە هەر کاتێک کە ئاڕۆی گوڵدانەکان ئاوەدەی نازانم بۆچی وا بیرەکەمەوە کاتەوەی خۆت هەڵدەیتە خوارەوە تۆ خۆت ئاوەی وازانی هەمووان وەکو خۆت وان. ئەرێ تۆ تێک چووی شێتیت تۆ لە بەرزی ئەترسی من بڕۆم خۆم هەڵبەمە خوارەوە. هێواش دەیە ساڵێ چی بکەم. هەڵسە جێگەی ئەم تەلەفزیۆنە بگۆڕە. دیسانەوە لەبەر چی؟ مناڵە خەریکە سەیری تەلەفزیۆنەکە ئەکات چاوی ئەکەوێتە سەر پەنجەرەکە و کاتە من چی بکەم؟ لە کوێ داینێم؟ چوزانم، بیخەرە ئێرە، بیخەرە ئەوێ. بابە ئالێرمان نیە بیخەرە ئێرە و بیخەرە ئەوێ. با نەشمانبێت، با دوو ڕۆژ تەلەفزیۆن نەبینێت، بۆ ئەوەی بچیت سیم بکڕیت. هەموو دەقەیە سەیری سیدیەکە، با دوو ڕۆژیش تەلەفزیۆن نەبینێت. ئەوە ڕێکە. با بڕۆینە ئەوە. بابە مەترسیدارە سەیرکە ها چەند کۆنە سەیری ئەم لاکە با بڕۆین بۆ ئەوە. باشە ئێستا ڕۆین. باوکە سەیرکە خەریکە چینە سەرەوە. پێویست ناکا بیبینم. نەخێر ئەترسیت سەیرکە. نا ناترسم. ئەبێ بیبینی سەیرکە. خەریکم ئەیبینم بابە گیان سەیرکە ها ئەیبینم. نەخێر نەتبینیوە جوان سەیریکە. ئەها ئەیبینم تەواو بینیم. سەیری ئەوێ بکە من نەبرد بۆ کەشتی ئاسمانی. بلیتەکەمان کڕی ئیتر بەڵام نەیانهێشت سەرکەوین. بۆچی؟ خۆ پێم وتی بۆ مناڵی گەورەترە. منیش گەورەترم ئیتر. نا زۆر گەورەتر. بەقەدەر حامید؟ بەڵێ. دانیشە دانیشە مەترسیدارە ئێ دانیشە بزانم هانی بیگرە ئەمە بخۆ. ئەمیر کوڕم ئەو شەوەی کە کارەبا بڕابوو لە بیرتە؟ ئاها بەیەکەوە لە حەمام بووین وتی یەکێک منی بە ڕووتی بینیوە وتی ئەگەر بیرم کەوێتەوە پێتەڵێم کێ بووە بیرت نەکەوتەوە؟ چەند ساڵێکی تر بەقەد خاڵە حەمیدم لێ بێ سواری ئەوە گوێ بگرە ئاگات لێ نییە ها گوێ بگرە بزانە چی ئەڵێم. ئەو قەڵغانەی کە پێم پیشاندای بۆ هێشتا بۆت نەکڕیوم؟ باشە ئەیکڕین بەڵام سەرەتا وەڵامی من بدەرەوە ئەو بینی تۆش بینیت؟ کێ؟ دیسان ئەو ئەڵێ کێ ئاگات لە من نییە خەریکم قسە لەگەڵ تۆ ئەکەم گاڵتە جاڕی مەکە بێنەوە بدە بە من ئەو ڕۆژە کە ون بووی بۆ کوێ ڕۆشتی چی بوو؟ هیچ ئەگەر تۆ جلی سپایدەرمان بۆ نەکڕیت لێت توڕەم خۆشیشم ناوێ. ئەڵێم وەکو مرۆڤ وەڵام بەرەوە قسە بکە کێ بوو؟ لەگەڵ کەسێک بووی لە بیابان؟ لەگەڵ تۆمە سەیرم کە بۆچی لە لێواری پەنجەرەکەی ماڵی دایە گەورە دانیشی؟ ئازاری دام. چی کرد؟ شتێک لە ئایپادەکەیا بوو نەیدا بە من سەیری بکەم. لە بیابان چی؟ سەیری من کە کوڕم تەواو بێتامە کرد بڵێ ئیتر. مەگری بەدرەوە مەگری پێتەڵێم مەگری ها. تۆ جنێوت پێدام. من کێ جنێوم بە تۆیاوە درۆزنیش بووە پێم خۆش نییە ها. پێت وتم بێ شعور. وتم تەواو بێتامە کردووە ئەمە شعورە و ئەوە. گیان ئازیزم وەرە باوەشم وەرە گیانەکەم گیان مەگری مەگری بە قوربان سێری دەوروبەرەکە چەند جوانە. سەلام کاکی ئەندازیار. سەلام. بڕیاردراوە ماتۆڕ و پاسکیلەکان لە گەراجی مانەفێستەر دابنێین. چ پەیوەندیەکی بە خەڵکەوە هەیە؟ گەراجم هەیە و حەزەکەم ماتۆڕەکەم لای سەیارەکەمەوە ڕاگرم. ئەوە یاسایە ئیتر. ئەگەر یاسایە ئەی بۆچی ئەو کابرایە سێ سێ سەیارە ئەخاتە ناو گەراجەوە؟ لە دراوسێکان بە کرێ گرتویەتی. بەڵێ بەڵێ تۆ وتوم منیش باوەڕم کرد. وازانی نازانم بەرتیل وەرەگریت و هەر جێگایەک چۆڵ بوو بەو کابرایە ئەڵێ سەیارەکەی لەوێ ئەوە چ ڕاگرێت. قسەیەکە کاکی ئەندازیار؟ خەڵکی متمانەی بە ئێمە هەیە. ئەمانە کە ئەوەنە باش شارەزان یاسا دابنێن دواجار چیان کرد لەم کۆمەڵگایە؟ دیارە کێشەی جیاکردنەوەیان هەیە. بە من چی کێشەیان هەیە؟ ئێ خانوویەکی سێ ژوورمان کڕیوە و ژوورێکیشیمان کردووە بە کۆگا. بابەتی ئەو دەرگایەی کە شکاندیان چی بوو؟ خاوەنی ئەو خانووە سێ یەکەی تری هەیە چۆڵە. خۆشی ڕۆشتووە بۆ خاریج. پارەی خزمەتگوزاریش نادا. ئەو کابراشی ناردووە بۆ ئێرە بۆ ئەوەی چاودێری بکات و پارەی خزمەتگوزاری نەدا. دڵمان خۆش بوو ئێرە هەمووی کەسانی موسەقەفن. ئەمیر کوڕم ڕاکە وەرە ئێرە ڕاکە بزانم. دەست لەو سەتڵە پیسە مەدە ئەڵێم وەرە ئێرە. ئەو ڕۆژەی ئەمیر کەون بوو قەڵغانێکی مناڵانەی لە شوێنی میوانداریەکە بەجێ نێشتووە؟ وابزانم لە میوانخانەکە بەدەستیەوە بوو لە بیابان جێی نەهێشتووە. نازانم لەوانەیە. با کاک فەرهودی بێت پرسیاری لێ ئەکەم. 24 کاتژمێر جارە شەفتمان ئەگۆڕێ. بە یارمەتی تکا ئەکەم. ئادەی دەست بکەرەوە بزانم چی تیایە. نادەم هی خۆمە. ئەزانم هی خۆتە ئادەی با بیبینم. ئێ. لە ئاستیەکا بوون ها؟ سەیرکە کچەکەی و لەسەرە خۆی هەڵباتە خوارەوە. بێچارە کوڕەکە چۆن ئەپاڕێتەوە. ئەمە یەکێک لێرە و ڤیدیۆ کات. خانەوادەکەی نازانن لە ماڵەوە بووە. کێ ئەمانە بۆ تۆ ئەنێرێت؟ ترسناکە نا؟ بابە گیان فیلمە نا تۆش ئەوەنە بابە سادەی. فیلمی چی سەیرکە ڕاستیە باشە سەیرکە. بینیم بینیم وازی لێ بێنە. بەڕاست هین. هین چی هالە؟ سەرە بێنە دەرەوە لەو هەوڵانەوە ئەتەوێ چی بڵێی خێرا پێم بڵێ. نەکەوی کە بەڕێزتان بەردەوام سەرت لە نێو کەناڵی ئەو هۆشاریانەتا نییە. ئەی خوایە ئەم خانووە کەی ئەکەوێتە سەر پێ و دایکم و ئەوان دەعوەت بکەین. نیوەی ئەم شارە ئەنفلۆنزایەکی سوک بگرن ئیتر هەموو شتێک حەل ئەبێت. سەیری ئێمەش کە. نانمان بە نەخۆشی خەڵک پەیا بێت. ئەوە تۆ ئەڵێی چی بابە؟ شاری یاری خۆش بوو. وای لێهاتووە میریش قسە لە دەمیا ناوەستێت ها. ئەتوێ مناڵەکەت وەک خۆت هەموو شتێک بشارێتەوە؟ ئێستا مەگەر چی بووە؟ بۆ شارێکی یاری چوون مەگەر چییە؟ قسەشتان کرد؟ نا، بە بێدەنگی یارییەکانمان کرد و هاتینەوە. فەرهاد کاتێ قسەت لەگەڵەکەم وەک بەشەر وەڵامم بەرەوە. خەریکم وەڵام تێمەوە ئیتر. خۆت وتت حاڵی باش نییە، منیش بردم بۆ ئەوەی جەوێک بگۆڕێت. ئێستا ئەمە پرسیارە ئەیکەیت؟ چیتە؟ بۆچی هەمیشە توڕەیت؟ ئێ. دیسانەوە دەستی پێکردەوە. دوایی شەنگول و مەنگول بەیەکەوە ئەڵێن، دەی ئێوە لە کوێن بزانین تۆ دایکی ئێمەی ئەگەر ڕاست دەکەیت دەسەکانتمان پێ نیشان بدە. ئەڵێی باشە چۆن دەسەکانمتان نیشان من بدەم؟ لە سەگە گەورەکان ئەترسم. لە چی ئەترسی کوڕم؟ لە سەگە گەورەکان. منیش زۆر ئەترسم بابە گیان. زۆر گەورەن. بەڵێ گەورەن. بەڵام لە پستە ناترسم. من زۆر لە پیسەش ئەترسم. بخەوە کوڕم بخەوە. خەوم لێ ناکەوێ شتێکم بیر کەوتەوە. چی بە خەیاڵتا هات کوڕم؟ بیری میز. هیچ بیری لێ مەکەرەوە هەتا زیاتر بیری لێ بکەیتەوە زیاتر میزت دێت. ئەی لەوی تر چی؟ ئەسڵەن بیر لەویش مەکەرەوە گەر بیەوێ بێت خۆی یەت و ئەو کاتە بیکە. لە جێگەکەما؟ نا یانی پێم بڵێ بەیەکەوە ئەڕۆین بۆ سەراو. ئەی گەر خەوتبووم چی؟ دە ئیتر کە خەوتی مەیکە. دەی خۆ بە دەستی خۆم نییە. ئەی هاوار ئەگەر خەوتبووی لە خەوتا بیکە کێشە نییە. ئێستاش دێت. چی؟ بیرکردنەوە. بابە گیان بخەوە ئیتر ئەگەر هات هەر لەوێ بیکە. شەو شاد. باوکم بکەیتە باوەش؟ دەستت بخەرە سەر چاوم. باشە. هێشتا ئەبینم. چی؟ هێشتا شتە بینم. دەمەگری تر کوڕم ئێ گریانی ناوێت دەی بیکە بابا ئەمیر گیان میزەکەت بکە دەی میزەکەت بکە با بڕێم بخەوی ئەها ئەگەر نەیکەیت دوایی لەسەر سیسەمەکە ئەیکەیت ئافەرین ئەها زانیت زۆر باشە. ئەم کەپسولە بەیانان بە سکی بەتاڵ بیخۆ ئەمەش نیو کاژمێر پێش نانی نیوەڕۆ یان نانی ئێوارە بیخۆ ئەمەشیان پێش ئەوەی شەوان کە بخەوی یەک دانەیان لێ بخۆ شروبەکەش پڕ کەوچێکی نان خواردنی کاک عەلی بخۆ. ئەمانە لە من بکڕە من درەنگ کەوتووم ئەبێ بڕۆمە شوێنێکی تر. بیبە و پشتەوە با ئەم دایە حاجیە بەڕێکەم ئەو کاتە دێم ئەگەر ئازارەکەشت زیادی کرد ئەوا سوود لەمە وەرگرە. پشکنەرم. فەرموو. سەلام. سەلام. دەرگای ئەو چەکمەجە بکەوە با بیبینم. کازم گیان وەرە بۆ ئێرە بیکەرەوە. بڕۆ بڕۆ. تازە خەریکم ئەیکەمەوە. هوما کەمێ بۆستە. ئەمیر لە کوێیە؟ لە ژوورە تاریکەکەیە. سیدێکی لە ڕۆزەوە هێنا ئەگەر بیبینی خۆتەکوژیت. لە کێی وەرگرتووە؟ چی؟ ئەڵێم لە کێی وەرگرتووە؟ چوزانم ئیتر هەرچیەکە لە سایەی ئەو ڕەوزەیەوە وەریەگرێت. هوما فەرهاد زۆر سەلامە لێ ئەکات. بۆچی لێرە دانیشتووی؟ لە تاریکی ناترسی؟ باشە پێم بڵێ چیت کردووە دیسانەوە دایکتە توڕە کردووە؟ ئەو منی توڕە کرد من تەواو لە دەستی بێزار بووم. ئەو سیدیە چیە دایکە باسیەکا لە کوێ هێناوتە؟ دۆزیمەوە. لە کوێ هێناوتە؟ هەر لەم ژوورەیە. کوڕم بۆچی درۆکەی؟ سەیرێکی ئەوێ بکە گیاندارە ئاسمانیەکان هاتن سیدەکەیان دانا یەکسەر ڕۆشتن. ئادەی بیدە بە من بێنە. دایکم لە وێنەکەی ئابەچی پێکەنێ. ها؟ سوزانم کوڕم ئەو کاتە بە هەموو شتێ پێکەنی. کوا بۆچی من لەوێ نیم؟ نازانم کوڕم تۆ بۆچی دەستت لەمانە داوە ها؟ چ کارە بەمانەیە؟ ئەمە چییە؟ سەیرکە ئەڵێی سوهەیلە. ئەزانی سوهەیل لە پەنجەرەکەی ئێرەوە دیارە؟ سوهەیل کێیە کوڕم؟ سوهەیل تۆپێکە و بازنەیەکی بە دەورەوەیە. کوڕە جوانەکەم ئەوە ناوی زوحەلە. سوهەیل شەوانە لە لێواری پەنجەرەکەی و دواتر دەڕوات. بەڕاست؟ ئەوەتا ئێستا سەیرکە. نا ئەوە گوڵۆپی ئەو سەیارانەیە کە تێیەپەڕن. چۆن چۆن دێتە سەرەوە ئەفڕێت؟ نا کوڕم یانی ئەدا لە شتێک و دوایی وێنەکەی یەتە سەرەوە. باوکە ئەرێناس چیە؟ وێنەدانەوە یانی بۆ نمونە ڕووناکیەک ڕاستەوخۆ ئەدا لە شتێک دواتر شتێکی تر لە شوێنێکی ترەوە داگیرسێت تێگەیشتی؟ باشی؟ کوڕە جوانەکەم ئیتر دڵە نایەشێت ها؟ ئیتر لەمە دو عازیتی دایکە نەیەی ها؟ هێشتا بەخەبەری؟ بەڵێ چی بووە؟ شتێکی وا نییە تۆزێ خەوم تێک چووە. بۆچی هەرچەند پەیوەندیەکە مۆبایلەکەت کوژاوەتەوە؟ نازانم لەوانەیە شەحنی تەواو بووبێ سەیرم نەکردووە. خوێنە بەدەستەوە؟ نا ئەمە هی من نییە هی سەگە. کوشتت؟ نا سەگێکی بریندار بوو یارمەتیم ما. یارمەتی سەگت یا؟ تۆ کە ئەوەنە لە سەگ ئەترسی چیتە تۆ شێت بوویت؟ لە نیوەشەو بە کەیفی خۆتە ڕۆیت یەیت توڕەی بێزار بوویت دەی چیتە قسە بکە من خۆزانم شتێکتە دە بڵێی تر دەی بیڵێ. ئەمیر شتێکی پێ وتووی؟ ئەمیرە بۆیە چی بڵێ؟ نا هیچ کاتی نیە ئێستا دوای قسە ئەکەین. کاتی چی نیە قسەم لەگەڵ بکە بزانم چی بووە ئەمیرە بۆیە چی بە من بڵێ؟ لە ڕاستیا من خۆشم دڵنیا نیم. لە چی دڵنیا نیت؟ من ئێستا گومانم هەیە و شتێکە پێڵم تۆش ئەپەشۆکێیت و لەناکاو. ناپەشۆکێم. چەند شەوێک لەمەو پێش کارەباکە کوژابۆوە ئەمیر خۆی پیس کردبوو منیش بردمە حەمامەکە بۆ ئەوەی بیشۆم یەکێک جەستەی بینیوە. یانی چی یەکێک جەستەی بینیوە؟ ڕاست و درۆی ئەو مناڵە دیار نییە ئەسڵەن دیار نییە چی بووە کێ بینیوێتی لە کوێ بووە. کەی ئەمەی پێوتی؟ بە باشی لە بیرم نییە هەر لە دەوروبەری ونبوونەکە. بۆچی ئێستا وانە بە من ئەڵێیت؟ وتم با تۆ نیگەران نەکەم خۆم سەری لێ دەرەکەم ئیتر. نەکا یەکێ کارێکی بە مناڵەکەم کردبێت. ئەوە تۆ ئەڵێی چی؟ خەریکی قسە بۆ مناڵەکە دروستەکەی ئیتر ئەو قسەیە دووبارە نەکەیتەوە ها. بۆچی خەریکی بابەتێکی ئاوا گرنگە شاریتەوە فەرهاد؟ ئەسڵەن کەس نەبووە، شتێک نەبووە. شاردنەوەی چی؟ ئەگەر لە سەدایەکی شتێکی وا هەبێ بابەتەکە پیاوانەیە بۆچی ناوی بۆ دائەنیت؟ تۆ ئەسڵەن هەر نازانی ئەو بابەتە یانی چی. بۆچی ئەوەنە قسەی بێ مانا ئەکەی تۆ؟ ئێ من ئەبینم مناڵەکەم شەوە میزکردنی زیادی کردووە ئەبینم هەمیشە ڕشێتەوە. تۆ نیگەران مەبە من خۆم دانیشتووم بیرم لێ کردۆتەوە کە ئەگەری هەیە لە کوێ بووبێت لە باخچەکە هەموویان مناڵن دوای ئەوەش ئەچێتە ماڵی دایک تۆ ئەوان ئەگەر نەشچێتە ئەوێ لەگەڵ منە یان لەگەڵ تۆیە لە ماڵەوە چەند جارێکیش لە پشتی دەرگاکە ماوەتەوە کە ئەویش خێرا موتڵەق بردوێتی بۆ ماڵی بلوچی لە بیابانەکەش خۆ کەسی نەبینیوە من هەر کەسێک لەوێ بۆ پشکنیومە دەرگاوانە پیاوەکە خان محەمەد چوزانم موتڵەق من سەرم لە کاری ئەو کوڕە پەیمانیش دەرنەکرد سەیرکە تەنیا شتێک ئەو ئەمیر لەگەڵ حامید لە ماڵی دایک تۆ ئەوان زۆر بە تەنها بن ها لەو کاتەوەی کە دایک و باوکی جیابوونەتەوە جۆرێکی لێ هاتووە یانی من مەبەستم ئەوە نییە ئەو کارەکەی کردبێ ئەڵێم ڕەنگە ئەو بووبێت مناڵەکان لەو تەمەنەیا گوێیان لێ بێت هاتووە بە ئەمیری وتووە وەکو ئەوەی بڵێی کە من گەورەم و سەرم لێ دەرەچێت یانی چوزانم لەو تابلێتەی حامید. حامید هەتا ئێستا مناڵێکم لە حامید بە ڕەوشتر نەبینیوە بۆچی وا بیر ناکەیتەوە یەکێک لەوانە بێ کە خۆت وتت. کێیە؟ ئەتەوێ چی بسەلمێنی؟ بابە خۆم نەڵێم هیچ شتێک نەبووە. ئەی ئەو کوڕە کێیە؟ پەیمانە کێیە وتت؟ هەر ئەوەی کە لە بیابانەکە بینیت ئۆتۆمبێلێکی ئافرۆدای پێیە و بەم ناوە بێکار ئەسوڕێتەوە. نا ئەسڵەن بەو شێوەیە نابێت ئەبێ مناڵەکە بێنین دایبنێین قسەمان لەگەڵ بکا بزانین چیەتی. ئەوە تۆ شێت بووی بەو کارانە تەواو مێشکی تێکەی هالە. تۆ زانی بۆچی خەریکی ئەیشاریتەوە؟ لەبەرئەوەی کە پێت شەرمە کە بەوانی تر بڵێی شتێکی وا بەسەر مناڵەکەی تۆیا هاتووە. تۆ نازانی خەریکە چی لەو مناڵە ئەکەیت هەرچەنە زیاتر بەدوایا بڕۆی زیاتر کارەکان تێکەیت. من وەک تۆ ناوەستم تەنیا سەیر بکەم من دایکم هەموو شتێکیش ئاشکراکەم فەرهاد. دایکە من خۆم مۆڵەتم وەرگرتووە خەریکی کارەکانم بم تۆ ئەڵێ بێم بۆ یارمەتیانی تۆ پیتزای بۆ کڕم حەمیدیش حەزی لێیە. ئیتر نایەڵم بچێتە باخچە. دایکە دەقێک لەسەر هێڵ بە. بەچی پێکەنن؟ هیچ نییە فیلمە. چەند هەزەلیە. ئەوە چیە کوڕم لە دەستت؟ پەیمان پێیدام. حامید لە خوارێ باڵەخانەکە کارم هەیە ئاگاداری ئەمیر بە. شێتانی نەکەن ها. کاک موتڵاق کاک موتڵاق. سەلام خانم. ئەوە تۆ لە کوێی؟ سێ سەعاتە بانگتەکەم. دوو لە ڕووی جەنابت خاتوون، من شەکرەم هەیە، ئەبێ زوو زوو بچم بۆ سەر ئاو لەبەرئەوەیە. سەر ئاوی ئێرە لە کوێیە تا ئێستا نەمبینیوە؟ لەو بەرەوە بڕۆ لە پشتەوەیە. ئەو ڕۆژە مناڵەکەی منت بردە سەر ئاو؟ ئێ چەند جار پێتان بڵێم من ڕۆشتمە سەر ئاو هاتمەوە بینیم ئەمیر نەماوە ڕۆشتم بۆ باخچەکە دوایەوە ئێوە گەیشتن. کارێکت هەبوو؟ خەریکی چیەکەیت؟ خانم ببورە. ئەمە مناڵی کێیە؟ هیچم نەکردووە خانم. تخوا بمبورە خانم من تەنها ئەمویست بیشۆم. بۆچی هەر ئەڵێی ببورە؟ ئەڵێم ئەمە مناڵی کێیە؟ سەیرم کە گیانی پورێ. ئەوە مناڵی هاوشاریەکانمە. دوو هەفتە لەمەو پێش باوکی لەسەر باڵەخانەیەک کەوتە خوارەوە و مرد. لەبەرئەوە هێناویانە بۆ لای من تاوەکو کەسێک ئەدۆزینەوە و ئیتر کارەکانی بۆ جێبەجێ ئەکەن. توخوا خانم ئەگەر ئێمە دەربکەن ئەو مناڵانە ئاوارەی سەر شەقام ئەبن. بۆچی بە سۆندە ئەیشۆیت؟ دەی ئەو مناڵە نەخۆش هەبێت توشی هەوکردنی سیەکان ئەبێت. کێشەی نیە خانم. بتهێنایە ماڵەکەی من من خۆمم شۆرد. گوناحە داماوە. پورە گیان ناوت چیە؟ ناوی قادرە. خۆی زمانی هەیە بیڵێ. ئەمە چ شێوازێکی مناڵ بەخێوکردنە ئاخر؟ خانم من مافی ئەوەم نیە هیچ کەسێ بێنمە ناو ژوورەکەم. ئەگەر کاک دانایی و ئەوان بەمە بزانن لەم شوێنە دەرمەکەنە دەرەوە. تەنیا کاک موتڵەق ئاگای لەم بابەتە هەیە. ئەمێ کارێکم بۆ بکەیت. هەر کارێ بڵێ بەسەر چاو. ئەمویست هەنێ شت لەسەر ئەو کوڕە بزانم پەیمان. ئافەرین. سەرماتە وایە؟ کێشە نییە ئێستا تەواوە بێت. خاولەکەیم بەرێ گیانم. چییە کوڕەکەم سەرماتە وایە؟ وەرە باوەشم وەرە باوەشم سەرمایەتی گیانم گیانم گیان. چەکەکانی باخچەکە چی لە یاد وەرەگرت؟ بەڵێ. کارەکەشی ترێسا پشووە وانییە؟ من وەرگێڕییەکەم. زۆر سوپاس. ئێستا توێ دەرمانە قاچاخچیەکانە دابنێی بۆچی بەفر گرەکەی من بەتاڵ ئەکەیت؟ باوکم قاچاخچیە؟ دە فەرموو فێر بوو. ئەگەر بەیانی لای دەرودراوسێکان بڵێ باوکم قاچاخچیە شتێکی باشە؟ قاچاخ چیە؟ هەندێک مۆڵتی ڤیتامینە لەسەر هەندێک حیساب و کتاب نایەڵن بێتە ناوەوە. خۆ مەواد نیە. ئەوەی تریش کە وتم ئەو تەحریم و شتەیە دەوامەکە ئیتر کوڕم. وەرە خوارەوە. ئای بابا بڕۆ بۆ لای دایکت. وەرە کوڕم هەموو وەرە لای شتێکی من تێکدا دانیشە. بەسەریەکە. وەرە ئێرە. خەریکی چیەکەیت؟ ئەمێ کتێب وەرگێڕم. یانی چی؟ یانی نووسراوێک لە زمانێکەوە بگۆڕیت بۆ زمانێکی تر. بۆچی؟ بەڕاست. تۆ خۆت نیگەران مەکە بۆ کەسانێکم وتوە کە کتێب ئەخوێننەوە تۆ خۆ کتێب ناخوێنیتەوە. منیش ئەمەوێ وەرگێڕان بکەم. وەرگێڕان وەرە کوڕم وەرە. بنووسم چی؟ زۆر باشە کوڕم بوەستە. ژموسان ئەلیت خوا. یانی چی؟ ئیتر ئەگەر بڕیارە وەرگێڕان بکەی کوڕم ئەبێت خۆت واتاکەی بزانیت. نامەوێت. یانی خۆم لە تەنگانەیە هەست پێکەم. کوڕەکەم واز لە فەڕەنسی بێنە بڵێ باوکە خۆشمەوێیت. باوکە خۆشمەوێیت. ئافەرین. ژۆتێم. ژۆتێم. شەتەم مەتەم نا. باوکە خۆشمەوێی. باوکە خۆشمەوێیت. ئافەرین. ئۆنۆ نێپافێم ئۆن دۆدۆ بیەن. یەعنی چی؟ ناکرێ وەکو مرۆڤ قسەی لەگەڵا بکەی هالە خۆی زمانی مێردەکەی نازانێ کەچی ئەیەوێ فەڕەنسی فێری مناڵەکەی بکا باوکە خۆشمەوێی. باوکە خۆشمەوێیت. چیە ئێستا شەکلت کردووە هەر خۆشمەوێی خۆشمەوێیت. خۆ سەد جار پێم وتی کە تۆ لێی تێناگەیت. بۆ کوێ؟ میزم کرد. چی؟ مەگە سەجا پێم نەوتی میزت هات پێم بڵێ. درۆم کرد. بێ ئەدەب. Il tente d'établir la paix. Il cherche à éviter les conflits. Il tente Mon ami est quelqu'un de calme. Mon ami est quelqu'un de calme. Ce lieu est tranquille. خان محەمەد. بەڵێ. سەلام. سەلام. ئەو کوڕە پەیمان لە کەیەوە لە خوارەوەیە؟ سەعاتێکە بێ. چیە کرد؟ هیچ تەنیا پیاسەیە کرد. ئاگاداری مناڵەکەم بە ئەڕۆم و زوو ئەگەڕێمەوە. بڕۆ کوڕم. بەسەر چاو. بیگرە قادر. ئەمیر تۆ نانە خۆی؟ نەمامی. قادر قەڵغانەکەتی دۆزیبۆوە. سەلام. سەلام. تۆ دایکی ئەمیریت؟ بەڵێ من دایکی ئەمیرم. خەریک بووی پیاسەتە کرد؟ پیاسەکردن لەسەر گرد؟ ئەمیست بزانم لە پشتەو گردەوە چی هەیە. گردێکی تر. تۆ چەندە هەزەلیت. ئەگەر ئەتەوێ توانم بتبەمەوە بەریش ببینی. من ئێرە لە ماڵی خۆم باشتر شارەزام. ئێ پێم وابوو ماڵت هەر لێرەیە. خۆ تەعلیقت لێ نەدام. بۆ نا ڕێک تەعلیقم لێ دایت. باشە وامزانی بە جدی واتت. دۆزیتەوە؟ نا دەقەیەک بۆستە. بەڵێ بینیم. ئەها چەند بچووکین لێرەوە. با منیش بیبینم. بیگرە. ئێوە کامیانن؟ ئەوەی لە باڵکۆنەکەی گوڵ و گیای لێیە. بۆچی سەگەکەت لە پێگا سەندووە؟ بینیم لە گەراجەکە شەڕتانە کرد. بابە و کچە شێتە لەگەڵ منیشایە و لەگەڵ هی تریشایە ئەوە دادپەروەرانە نییە. یانی چی لەگەڵ هەمووان؟ دەی دیارە کە کارێکەکا بۆ نموونە ئێ تۆ گرنگی پێ بەیت نازانم خەریکە شەیتانیەکەکات. نازانم بابە وازی لێ بێنە. خۆشتەوێت؟ خۆشویستن کە سەرەتا تەنیا کڕیار بوو بەس دواتر وتی وەرە بۆ ماڵەوە پیانۆت بۆ لێدەم و ئەو شتانە بەخوا هەندێ لەو ژنانە تاقەتێکیان هەیە. تۆ مەگەر چەند ساڵی کە کۆمێنت بۆ ژنان ئەیت؟ لە چەند ئەچم؟ لە یەکێکیان پرسی چەند ساڵی نەیوت لە چەند ئەچم کەوت مرد. وا دیارە و کەسە لە تەنیاییا مردووە. بێ چارە ژنەکان ئەبێ لەگەڵ ئێوەی مناڵ هەڵسوکەوت بکەن. دایک و باوکت لە کوێن؟ جیا بوونەتەوە. ماوەی لەگەڵ باوکما ژیام و ئێستا بە تەنیا ئەژیم. کاتێ ئەمیر ون بوو تۆ لێرە بووی یان دواتر هاتیت؟ باشە خۆ من دایمە هەر لەم ناوە کەوتووم. ئەو ڕۆژە لەگەڵ پێگا لە سەرەوە بووین و خۆتە زانی کە گەڕاینەوە زانیمان ئەمیر ون بووە لەگەڵ ئێوە هاتینە سەرەوە. فەرهاد یەکێ بە ئەنقەست فلتەری جگەرەکانی خاتە گوڵدانەکەی منەوە ئیتر بێزار بووم ها خۆ توانی بچی ئەمە بپرسیت بۆ کوێ بۆ کوێ بڕۆ بزانە ئەمێ بڕۆمە خۆت دەرەوە. سەرقاڵ کە من کارم ئەمیر هەیە گیانی بابە وەرە ببینە هانگ چەند گەورە بووە وەرە کڵاوی بەیسبۆڵیشمان بۆ کڕیوە. فەرهاد دەستێک لەو خاکی گوڵدانە لە ژوورە تاریکەکەیە ئەوم بۆ بێنە. هەر لەوێیە لەناو دۆڵابەکە. نا گەڕام لێی نییە. بۆ نا خستمە لای ژەهری سیسرکەکانەوە ئەوێ بگەڕێ. ئەو ژەهری سیسرکانەش فڕێ بە خۆی تر سیسرکەمان نەماوە. پێویست ناکات تۆ نیگەرانی سیسرکەکان بیت بڕۆ بگەڕێ بزانە کێ ئەم فلتەرانە خاتە گوڵدانەکانەوە. ئێ سەلام. سەلام باشی؟ وەرنە ژوورەوە. تکا ئەکەم زۆر سوپاس. خاتوو ملوچە باشە؟ باشە. شتێک بووە؟ نا نا هیچ شتێک نەبووە. باش پیانۆ ئەژەنی ها. چییە لێم نایەت؟ بۆ نا بۆچی لێت نایە هەر زۆر زۆریش لێ دێت. مەگەر گوێت لێ بێ؟ بەڵێ هەندێک کات لە ساحیبەی توالێتەکەوە گوێمان لە دەنگی بێت. هەزەلیە، کۆنسێرت لە تەوالێتە. تەنها نازانم بۆچی واتە جۆرێکە خراپ نییە تەواو نییە چۆن بڵێم وەکو ئەوەی بڵێی ڕێک ناکەوێت. نازانم. باشە ببورە ئیتر. ئەرێ شتێک هەنێ کات بۆنی جگەرەش یەت ئەڵێم ئەویش تۆی کێشیت؟ جگەرە لە تەوالێت من لە بالکۆنەکە جگەرە ئەکێشم. ئەها باشە ببورە کە بێزارم کردیت با یارمەتیت. خوات لەگەڵ. ئەڵێم هەوڵە دەمی تر جگەرەکەم نەکەوێتە ناو گوڵدانەکانتانەوە. زۆر سپاس. بگرە کوڕم بزانم بگرە سۆسم پێوە کردووە. ئەمڕۆ لای ئەو کوڕە پەیمان بووم. یانی چی لە لای بووم؟ کوڕێکی باشە ناکرێ کاری ئەو بێت. کوڕێکی باشە یانی چۆن چۆنی کوڕێکی باشە؟ مەگەر بڕیار نەبوو بچی ئاشکرای بکەی دەی نەڕۆشتیت من ڕۆشتم بەدوایا. کێ وتویەتی نەڕۆشتوم؟ یانی ها لە تۆ چاوەڕێی ئەوە ئەکەی من لەگەڵ ئەو لات و لوتە بڕۆم بزانم چیان لە کوڕەکەم کردووە؟ ئەوە یانی چی وەڵامم بەرەوە. بێ شعوریت ئیتر. پێم بڵێ بزانم چیت کرد؟ ئەبوایە چی بکەم؟ ئەبوایە وەکو تۆ ملم لار بکەمەوە سەیری خەڵکی بکەم؟ تۆ لە چێ ترسیت؟ بەخوا من یەکێ بە جۆرێ سەیری مناڵەکەم کا لە ناوڕاستا لەتی ئەکەم. تۆ خەریکی باوکاتی بۆکەیت هەر بی بە شاری یاری سیدی بۆ بکڕە سەیری بکات مۆبایلەکەتی بەیتێ یاری هانگ بکات خەریکی سەرقاڵی ئەکەیت خەریکی چیە شاریتەوە تۆ بۆ شێتایەتێتەوە چ بزانم تۆ چ هەڵەیەک ئەکەی هەڵەیەک هەلە ئەکەیت ها لە کوێ ئەو کوڕە پەیمانە بینی تۆ ڕۆژەکەیت بینیوە و من شەوەکەیم بینیوە کەوتوتەتە دوای ڕووداوەکە شەرەفی کێ ببێ ئی کوڕەکەی خۆت لە بەچەی ئەو مناڵە وا مەکە شەرەف بە بۆچونی تۆ چیە؟ ئێستا دایکایەتیت بیر کەوتەوە وانیە؟ ئەو کاتێک کە پێم وتی مەڕۆ سەر کار و دانیشە بە دیار مناڵەکەتەوە ئاگات لێ بێ لەسەر مافی یەکسانی ژن و پیاو قسەت بۆ کردم کەچی ئێستا واز لە کارەکەت هێنی تازە بیرت کەوتەوە تۆ کە وەرگێڕی ها؟ من ئەگەر کارم نەکردایە تۆ لە ژێر ئەم خەرجیانەیا داڕزابوویت. داڕزابووی چیە جوان قسە بکە کچێ داڕزابوویت تۆ گەر خواستی سەیر و سەمەرە نەبوایە من باشم توانی دەرەقەتی ژیانی خۆم بێم داڕزابوویت. لە خۆڕا منەت بەسەر منا مەکە ها من هەمیشە کارم کردبوو لەمەو دواش هەر کارەکەم حەیف کە ئەمە لێرەیە بهێڵە با بەچێ حەیف مناڵە کە ئەمە بەدیار لێرەیە بکەوێت. بێ ئەمە. تۆ چیت کردووە بۆ ئێمە ها دیمەنی جەنگەڵەکەت کوا ئێمەت هێناوەتە بیابان حەسرەتی ڕۆژێکی ئارامیم لە دڵایە تۆ چیت کردووە حەسرەت تۆ بەڵێ حەسرەتی حەسرەت کێشاوە حەسرەت نا تۆ کێشاوتە. خۆ تۆ لە من زیاتر پێت خۆش بوو لەوەی کە خۆ دەتوت لەو کولانە سەگە ڕزگارمان بێت ئێستا بوو بە حەسرەت؟ خەتای تۆ نییە هەڵەی منە من پێم وابوو ئەگەر شتانێک بگۆڕێت تۆش ئەگۆڕێیت تۆش ئەگۆڕێیت نەبوو نەبوو من ئەبوایە هاوسەرگیری لەگەڵ کەسێ بکەم کە چەند ساڵ لە خۆم بچووکترە خۆ هەڵەی تۆ نییە. گیان ئەزیزم مەترسە هیچ شتێک نییە. منیش سەگم هەیە. ناوی چییە؟ هانک. چەند ناوێکی جوانە. نەژادی چییە؟ نازانم. چەند کوڕێکی جوانی. مەگری مەجوڵێ کوڕم زانم مەکە کوڕم مەترسی هەیە کاکە کورت کورتی کەرەوە دڵنیایت بەڵێ کورتی کەرەوە ئەوە ناڵێ مەجوڵێ مەگەر لەگەڵ تۆم نییە ئەمیر ئێ سەری بسوڕێنە بۆ لایە لێ تێم ئەمیرها مەجوڵێ تەواو کورتی کەرەوە تەواو کورتی کەرەوە من گرتوومە بەسەر چاو. سەلام خانم تا کوێ ڕۆی؟ تا وێستگەی بی ئاڕ تی. سەرکەونە تانگەیەنم. دەستەکانت خۆش بێ. فەرموو. نا تکاکەم. فەرموو تکایە. تکاکەم فەرموو ئەو قسانە چییە؟ سەلام. سەلام. چیت لە مناڵەکەم کردووە؟ ئەمیر کوڕم بیرتە شتێکت بە باوکت وت؟ وتت هەر کاتێ بیرم هاتەوە پێت ئەڵێم؟ چی بوو کوڕم؟ نازانم. نازانیت؟ بە باوکت وتبوو کە یەکێک جەستەتی بینیوە. کێ بوو کوڕم؟ نازانم. نازانیت؟ بۆچی نازانیت کوڕم؟ کەمێک بیر بکەرەوە کوڕم. کەمێک کوڕم بیر بکەرەوە بزانە کێ جەستەتی بینیوە کوڕم ها؟ دایکە سوتێت. بیرەکەیتەوە کوڕم پێم بڵێ بزانم کێ جەستەتی بینیوە ها کوڕم ئەڵێ کێ جەستەتی بینیوە کوڕم دایکە وازم لێ بێنە هێواش تر. دایە گیان کەمێک بیر بکەرەوە. ئەمیر قسە بکە کوڕم قسە بکە بزانم کێ جەستەتی بینیوە نایڵێیت کوڕم وازم لێ بێنە بە دایکت بڵێ کوڕم کێ جەستەی کوڕەکەی منی بینیوە ها بیڵێ کوڕم نایڵێیت ئەمیر قسە بکە کوڕم پێم بڵێ کێ بینیوێتی دایکە هێواشتر کوڕم کوڕم بە من بڵێ کێ جەستەی تۆی بینیوە ئەبێت من بزانم کوڕم ئای پێدا بوو وەرە کوڕە وەرە کوڕە جوانەکەم وەرە گیانەکەم ئارام بە گیانەکەم. ئەمە چییە داینەسۆرە؟ نا. باتمانە. نا. من خۆ نازانم چییە تۆ ئەسڵەن شتێکە دروست نەکردووە. هانکە. هانکە ئافەرین بەیاڵا سەرەی منە. قژت بڕی ناشرین بوو؟ نا بابە گیان ئەسڵەن زۆر جوانیش بووی ئێستا با ئەمە بکوژێنمەوە دەی بخەوە ئیتر ئێستا گڵۆپەکە داگرسێنم بۆ ئەوی نەترسیت. پشت مەخورێنیت؟ باشە بۆ مەرجەی چاوەکانت دابخەیت ئێستا پشت دەخورێنم. ئاخ ئازاری هەبوو. بۆچی؟ دایکم لفکەکەی توند پێیانێنا بریندار بووە. هالە. چییە؟ ئادەی هەستە. چی بووە؟ پشتی ئەمیرت بینیوە؟ بەڵێ بینیم، شتێکی وا نییە، لە حەمام وای لێ هات. شتێکی گرنگ نییە، واتە چی شتێکی گرنگ نییە؟ خەریک بووم لفکەم لێیە، تۆزێک بە توندی لێم دا. تۆ بۆچی بردووتە کەچەڵت کردووە؟ جوڵانەوەی قژی ناشرین بوو، وتم با بیتاشێت ئیتر. بەڵێ ئیتر پیاوە بێ کەچەڵ بێت، تۆش بڕۆ کەچەڵی کە. ئەو قسە بێ مانایانە چی ئەیکەی؟ مەگەر یەکەم جارتە ئەیبەیتە حەمام؟ من ئەسڵەن نازانم مەبەستت چییە. زۆر ترسناک بووی بەڕاستی هەنێ جار لێتە ترسم هالە. من زۆربەی کات ئەترسم. لە کێ؟ لە خۆت؟ بەڵێ لە خۆم، لە تۆ، لە ئەمیر، لە هەموو شتێک. بڕۆ بابە تۆ حاڵە باش نییە. ئەمیر پێی وتم کاری کێ بووە. چی؟ پێگا بووە. ئەو کچەی خاتوون بلوچی. پێگا بابە ئەوانە مرۆڤانێکی. تۆ لە کوێ زانی مرۆڤانێکی چۆنن؟ هەموو شتێ لە هەموو کەسێ چاوەڕێ بکە. واز بێنە بابە ئەو مناڵە خۆ هەر جارەو شتێک ئەڵێت ئەخر پێگە ئەتوانێ چی لەو مناڵە کردبێ؟ نازانم پرسیاری منیشە ئەتوانێ زۆر کاری کردبێت من ژنم تێگەم. لە ڕاستیا پێم وانیە ئەوانە کەسانی باشن کچەکە پیانۆ ژەنیشە هەمیشە لە ماڵەوەیە خۆمان مناڵەکەمان چەند جارێک لای ئەوان داناوە. لادانان من دامنەنا تۆ داتنا. یەکەم جار کە خۆت لای ئەوان داتنا وتت خانم بلورچی کەسێکی چەند میهرەبانە و ئەمیری چەند خۆشەوێ و چەند حەزی لە نەمەزانی کوڕە. کچەکە ئەوەنە چەپەڵە دەمەقاڵێ مەکە. شش تۆزێ ئارام بە. بابە فەرهاد. ئێستا یەم کوڕم. تۆ ئێستا توڕەی خۆشە نازانی چی ئەکەیت ئارام بگرە من خۆم هەموو شتێک چاکەکەم باش. تۆ ناتوانی چاکی بکەیت تۆ گەر بتویستایە چاکی بکەی باست کردبوو تۆ ناتوانیت. وەکو پیرەژنەکانە لێهاتووە هەموو شتێک دووبارە ئەکەیتەوە ناخۆشە کردووە ئیتر. بەڵێ من پیرم من پیرەژنم پیرم چی بکەم. بەسە ئیتر هالە هەموو شتێ بێتام مەکە. تۆ هەموو شتێک بێتام ئەکەیت. نا خانم وەکو تۆ باشە بڕۆین بەلای ماڵ و ژیانمانەوە. باوکە باوکە گیانی باوکە گەدە مێشەکات سەراو کوڕم نا ئازاری زۆرە. ئێرە ئازاری هەیە؟ ئێرە بلوسەکە دایرەوە. ڕەنگە کەمێکی بەسەرا ڕۆشتبێ باش بووبێت. بوەستە کوڕم. وتت پێشتر وای لێ هاتبوو؟ بەڵێ چەند جارێ خاتوونەکەم بڕۆفینی پێدا. خانم بۆچی لە خۆتەوە دەرمانە دەی بە مناڵ؟ ببورە. تکایە ئیتر کاری وا مەکە. بە ڕای من کێشەیەکی نییە. ئێستا فەحسێکی بۆ نووسم ئەگەر شتێک هەبێ دەرەکەوێت. لەوانەشە تووڕە بێت. سەلام وای چەند قۆز بۆ قژی بڕیوە ئێ تووڕە بیت خۆتە شاریتەوە ئەمشەو لەگەڵ دایکت بۆ نانی ئێوارە وەرن بۆ ماڵی ئێمە. چەند لە پڕێکدا بێزارتان ناکەین. نا بێزارمان ناکەن وەرن شتێک دروستەکەم بەیەکەوەی خۆین. مادەم ئەونە پێداگریەکەی یەین و هەنێ قسە ئەکەین. ئەمیر کوڕم وەرە ڕاکە کوڕم وەرە شروبەکەت بەمە بیخۆ ڕاکە کوڕم وەرە کوڕم بزانم ئافەرین. ئێ بۆچی دیسانەوە هەر لە خۆتەوە شروع بێی بەو مناڵە. ئێستا دکتۆر شتێکی وت مناڵەکەم گەدەی ئێشێت دواتر ئەمێ شەو زوو بخەوێت بیخۆ کوڕم هەمووی بخۆ. تۆ ئەتەوێت چی بکەی بۆچی وتت وەرن. نانی ئێوارەیەکی سادەی تر من نازانم تۆ بۆچی هەموو شتێک قورس دەکەیت. ها لە ئابڕوومان نەبەی. لەو حاڵەتانە کە وات لێیە لێت ئەترسم. دایکە ترسناکە؟ هو لە من بترسە من ترسناکەم. وەرە کوڕم جلەکانت لەبەر بکە. ڕاکە بزانم. نا بەو شێوەیە مەڕۆ ئەمیر، جوان بڕۆ. ئەمشەو میوانمان هەیە گوێ لە قسەی دایکت ئەگریت. شەویش زوو ئەخەویت باش؟ نانەکەت ئەخۆیت و ئەخەویت. ئەمیر دوای نانی ئێوارە سەمای تانگۆ بەیەکەوە ئەکەین باشە؟ نەخێر ئەمیر تەنیا لەگەڵ من سەما ئەکا مەگەر نا؟ لەگەڵ تۆ لەگەڵ تۆ. ئەی گیان بینیت وتم ئەمە ئەمیری منە. کەی پیستایەنی؟ گەدەی ئازاری هەبوو دوایی پێتەڵێم. گەدەی ئازاری هەبوو؟ بەڵێ جەرگەکەم دکتۆرەکەی من. وەرە ئێرە نهێنیەکت پێ بڵێم. فەرموون فەرموون خواردن ئامادەیە. با بڕۆین بڕۆ بڕۆ. زۆر سوپاس دەستەکانتان خۆش بێت. تکاکەم. شلەیەکم بیر چوو. بەڕاستی زۆر ئەزیەتمان دان ئیشەڵا جاری داهاتوو ئێمە لە خزمەتتانا ئەبین. تکاکەم. فەرموو. چ باسە هالە گیان مەگەر بڕیارە خواردن ببورە ببێتە من سوپایەک ئەو هەموو چێشتە دروست ئەمەیان کردووە. لێرە دانێم گۆشتەکەی زیاترە. فەرموو فەرموو تکاکەم من چوزانم نازانم چەنی تێ بکەم خۆتان زەحمەت بکێشن. زۆر سوپاس دەستەکانت خۆش بێت. زەحمەتیەکانی ئێوە خۆ بە نانی ئێوارەی قەرەبوو ناکرێتەوە من فسن جونم دروست کردووە بەڵام نازانم شیرینیە ئێوە حەزتان لە شیرینیە؟ من زۆرم حەز لێیەتی. زەحمەتی چی؟ مناڵەکە دووجار هاتۆتە سەرەوە ئێستا ناهێڵی بێت. من لەگەڵ پێگای خۆم. کوڕە جوانەکەم خۆ تۆ حەزت لە فسنجون نییە لازانیات بۆ دانێم لازانیا بخۆ بیخۆ کوڕم. هالە گیان من سەت ساڵە فسنجونم نەخواردووە. ئێ چۆنە خاتوو بلورچی بۆتی دروست ناکات؟ خانم بلورچی خواردن دروست بکات چ قسەیەکە. ئەزیزم ئەو خواردنانەم دروست کردووە ئێستا ئیتر نۆرەی ئێوەیە. پێم وانیە لە سەرەی خۆشتا زۆر دەستت لە ڕەش و سپیدا بێت هەمووی خزمەتکار کردویەتی. ئەبینیت هالە گیان مرۆڤ کە شانسی نەبوو لە کچەکەشی شانسی نابێت. بەڵێ تۆش دڵت پڕە. ئێستا ئەمە بەختی منە گەر نا ئێستا مناڵی براد پێت بووم. من مناڵی براد پێتمەوێ. قوربانت بم تۆ خۆت مناڵێکی براد پێتی جوان کیلەکەی من. کاکە فەرهاد تاقەتی نیە ها. نا ئەمشەو کەمێ خۆی قورس کردوە. نا بابە بۆچی خۆم قورس بکەم. وەڵا خۆت قورس کەی باشترە. بەڵێ بە مەرجێک خۆت قورسی کەیت دواتریش بیهێڵیتەوە. زۆر قورسی دایک دوس. دایک بۆ چیە؟ جلێکی پان و فشە کوڕم. لەوانەی کە بە تەواوی ئەتوانی بچیتە ناوی. من دایک بۆچمەوێ بچمە ناوی. کوڕم لە کەل و پەلە کۆنەکانی باوکت بگەڕێ بە دڵنیایەوەی دۆزیتەوە. کوڕم بۆچی نانەکە ناخۆی؟ ئەتەوێ بتبەم بتخەوێنم؟ نا مانی سەمای تانگۆ بکەین بەیەکەوە. نا شروبەکەی خواردوە مناڵەکەم نەخۆشە نانی ئێوارەشم پێیاوە ئیتر با بخەوێت. وەرە وەرە کوڕم وەرە میزەکەت بکە و بخەوە. ئەمیر کە ماشەڵا گەورە بوە و لە ماڵی ئێمە خۆی دەڕۆیشت. بەڵێ لێرەش خۆی ڕواتە سەر ئاو ئێستا کاتی خەویەتی بڕۆ کوڕم. وەرە کوڕم. ئەتەوێ بێم چیرۆکت بۆ بڵێم؟ نا باوکم. وەرە. بێ وەفا. لە کۆڵم کە. عەیبە کوڕم کۆڵی چی ئاخر؟ ئەمەوێ لە کۆڵم کەی. وەرە. بڕۆ بخەوە کوڕم. پێ دوتن شەوتان شاد؟ شەو شاد. شەوتان شاد. شەو شاد. شەو شاد کوڕم. ئێ خۆ ئەمیر لە ماڵی ئێوە بێزارتان ناکات؟ نا یاخوا قوربانی بم زۆر گاڵتە چیە بۆ خۆی ئەسوڕێتەوە و لەگەڵ پێگا یاری ئەکات. چ یاریەک لەگەڵ یەکەکەن؟ یاریی تر، چاوشارکێ، مەرگەستی، پیانۆ لێدەین، خواردن دروست دەکەین، لەو جۆرە کارانە. پیانۆ لێ ئەیەن. تۆ تەمەنت چەند ساڵ بوو کە هاوسەرگیریت کرد؟ لە مۆدێلی ئیشق و عاشقیی تر. بەڵێ، لەو کەربازاڕیانە. بەڵێ، لەو مناڵبازاڕیانە. وەکو ئەوەی کە پێم وتیت. زۆر پێکەنیم. ببورن. کاک فەرهاد کوردی کوێیت؟ ئیلام. ئیلام؟ یادی بەخێر لەگەڵ حامدی باوکی پێگا جارێک چوینە ئەو دوروبەرە. کرماشان و ئیلام و کوردستان بەڕای من ئەمانە بەهەشتی ڕاستەقینەن یانی بەگشتی دەزانیت چۆنە پێم وایە ئەسڵەن کوردەکان زۆر مرۆڤانێکی میهرەبان و نەجیب و گوڵن. بەڵێ بەڕاستی بەو شێوەیەیە ئێستا ئەوە جوان نییە من باسی بکەم ئەبێتە باسکردنی خۆم سەیر بوو تۆش چوویتە ئەوێ. بەڵام ئێستا کاک حامیدتان لە جێگەی کوردستان خانمەکەی ئەباتە پاریس. هەردووکیان بڕۆن بۆ جەهەنەم. من بێ ئەقڵ بووم کە هێشتم ژیانم تێک بچێت. تۆش تۆزێک بەزم و ڕەزمەکانت کەم کردایەتەوە و پاشەکەوتی کردایە ئێستا وەزعمان باشترە بوو. ببورە نەبێتە فزوڵی، هاوسەرەکەت دەستی کەشف بوو؟ ئێ تۆ حەقت چیە هالە؟ هەروا شتێک ئەپرسم. هەمان بابەتی هەمیشەیی ژنی کۆن و کچی گەنج و. ئەسڵەن کامیان نایکەن هەموویان یەک شتن ئەوە باش بوو کارەکەی بە دزیەوە کرد. مرۆڤێک کە بەدوای دڵیەوە بێت بۆ هەزار ڕێگا دەڕوات. من نازانم نهێنی ئەوە چیە ئەم پیاوە ژندارانە زیاتر چاویان لە دوای ئەم و ئەوە. بەڵێ بەو شێوەیە پیاوانی ژندار زیاتر چاویان لە دوای ئەم و ئەوە. نازانم. ناکرێ دەستی ئەم کاک فەرهادە کەشف بکەی زۆر بە سیاسەتە. سیاسەت بازیت سیاسەت باز. ئێستا جارێکە مەحکومم ئێوەی خانمان شمشێری خۆتان لێ بدەن ئیتر. ئۆخەی چ داماو. کاتێک هاتبووە تاران هێندە بە جوانی بە فارسی قسەیە کرد. مومان فیک شەرقیە مەنە. مومانی چی؟ بە فەڕەنسی قسەت کرد؟ هەرزە. چی بوو ئەمە چەند خۆش بوو. بەڵێ خۆشە بەڵام کاتێ تەمەنە هەڵکشێت ماناکەی ئەزانیت. بەڕای من ئەسڵەن زمان و نەتەوایەتی و ئەو شتانە گرینگ نییە ئەوەی کە گرینگە نەجیبایەتی و کەسایەتی و ئەسڵیەتی خێزانە. بەڵێ ئەسڵی خێزانی و کەسایەتی و نەجیبی زۆر باشە کە زۆرینە نییانە. چۆن؟ خانم بلوچی فەرموو هیچ نەخواردووە. لە ڕاستیا من شەوان نابێ نان بخۆم بەڵام چێشتەکان هێندە بەتام بوون کە ئەمشەو زۆرم خوارد. ئەمشەو ئیتر واز لە ڕێجیم بێنە فەرموو لازانیا بخۆ. هالە گەر شتێ ناڕەحەتی کردووی بیڵێ. نا بابە گاڵتە ئەکات باوەڕ بکەن هالە مەبەستێکی خراپی نییە. خۆم ئەتوانم مەبەستەکەم بڵێم. بابەتەکە چییە؟ هیچ خاتوو پێگە خەریکە گاڵتە ئەکا خۆ وتم. هالە گیان من هیچ کارێکی شاراوەم نیە و لە کەسیش ناترسم. نا ئاخر ئێمەش لە کاتی خۆیا کارانێکمان ئەکرد بەڵام ئەدەبێک ڕێزێکمان ئەزانی ئەم جیلە کە ئەسڵەن هیچی. چیت کردوە پێگە؟ نازانم وەڵا. کێشەیەک نیە خاتوو بلوچی تۆش کەمێ مڕاعات بکە ئیتر. وا دیارە ئێمە لەگەڵ کاک فەرهادیان تۆزێ قسەمان کرد هالە گیان بێتاقەت بووە وایە؟ وایە هالە؟ ئەسڵەن وای دابنێ پیاوەکان خراپن پیاوەکان هەموویان ناپاکن ئێمە خاتون کە خۆمان ژنین ئیتر ئەزانین ژنەکان ئەناسین هەنێ کات کارانێک ئەکەین کە بە مێشکی جنیشا نایەت. من هیچ لە مەبەستت تێناگەم هالە. وا دیارە مەبەستی پەیمانە. پەیمان؟ قژ لولەکەی تر. ئێستا ئەوە چ باسێکە؟ ئەسڵەن دیار نیە کە ئەو لە کوێوە بووە. لەبەر ئەوەیە کە دەڵێم پیاو دەبێ ئەسڵیەت و نەجیبایەتی هەبێت. کاک فەرهاد، باوکی من خانەدان بوو. ئێمە کۆمەڵێک ماڵ و موڵکمان هەبووە، خزم و کەسمان هەبووە. وەڵڵا بەخوا، ئێمە بەو شێوەیە مەبینن. دیسان دەست بەم چیرۆکە کۆنانەت مەکەرەوە. پێگە خانم، تۆش کەمێ مڕاعات بکە ئیتر. ئێستا خەریکە مڕاعات ئەکا ئیتر. ئەمە خودی ڕاستەقینەیەتی. سەیرکە من خودی ڕاستەقینەم هەمیشە دیارە. ئەها لەبەرئەوەی کە پەیوەندیەکانتان لە گەراجەکە بەڕێوە ئەبەن؟ پارکینگی چی؟ من نازانم چ پەیوەندی بە ئێوەوە هەیە کە من لەگەڵ کێ و لە کوێ قسە ئەکەم ئەسڵەن بە تۆ هالە. چی؟ ئەو کوڕە پەیمان مناڵە. کاتێ تۆ چووی لەگەڵ مناڵێک کەمێ هاوسەرگیریت هێواشتر کرد کەس تکایە هیچی پێ ڕێگا بدەن وتی با من ئێستا شتێک بۆچی بڵێم. هاتووی ئەم قسانە پێگە بۆ من دەمت ئەکەی؟ داخە. پێگە خانم تکایە سەیرکە گوێ من بگرە. لە 17 ساڵیەوە پێگە دڵم هەر خانم شتێکی ویستووە ئەوە چ کردوومە باسێکە ئێوە بەم کاتی هیچم لە من نانخواردنە نەشاردۆتەوە کردووتانەتەوە؟ وایە ڕازی نەبووە بەڵام بە دزیەوە هیچم کاک نەکردووە فەرهاد تۆش چی تێئەگەی بڵێم هالە ئەسڵەن خان؟ ڕێگا نادەن قسە ئێستا بکەم. چونکە بە دزیەوە کارت نەکردووە یانی هەموو کارەکانت ڕاست بووە؟ وەکو باوکت کاوسەرگیری لەگەڵ ئەو خانمە کرد؟ کاری باوکی من چ پەیوەندیەکی بە تۆوە هەیە؟ پێم وایە ئیتر وا نا باشترە ئێمە خاتوون بۆ بڕۆین. کوێ؟ بمێنەوە من ئەبێت خۆم لەگەڵ ئەو خانمە یەکلایی بکەمەوە. تۆ چ کارە بە ژیانی ئەوانی ترەوەیە؟ کارم بە ژیانی ئەوانی تر نییە کارم بە ژیانی خۆمە. پەیمان چ پەیوەندیەکی بە تۆوە هەیە؟ ئەمیر خۆ پەیوەندی بە منەوە هەیە ئەمێ بزانم ئەمە چی بەسەر مناڵەکەم هێناوە. ئەمیر چی بەسەر هاتووە؟ چۆن بزانم؟ چوزانی؟ مناڵەکەی من حاڵی باش نییە خانم. چووەتە سەر پەنجەرەکە ویستویەتی خۆی لە پەنجەرەکەوە هەڵباتە خوارەوە. دواتریش بردوومەتە دکتۆر. دکتۆر ئەڵێ ئەمە گەدەی ئەشێت. ئەڵێم بۆ؟ ئەڵێ لەبەر بیرکردنەوەی خراپە. مناڵ چوزانێ بیری خراپ خاتوون بکاتەوە. ئێستا ئەمیر چیەتی؟ خانم ئەگەر من بمویستایە وەکو تۆ مناڵ بەخێو بکەم ئێستا مناڵەکەم لە جۆگەیا بوو. ئێستاش وا بیر مەکەرەوە کە پەروەردەیەکی باشی هەبووە. پێگا خانم تۆش کەمێ مڕاعات بکە ڕێزی ئەوانە بگرە کە لە خۆت گەورەترن. وەڵا ئیتر هەندێ کات دایکەکانیش توانایان نامێنێت. وا ئەزانی من پێم خۆشە کە سەیر کەم مناڵەکەم لە بەیانی تا شەو ڕۆیشتووە و لە باڵکۆنەکە جگەرە ئەکێشێت؟ تۆ ئێستا لەم نێوەندەیا چی پێگا ئەڵێیت؟ خانم. نا ئاخر بابزانم چ کارێکم کردووە ئاوا قسە ئەکەن؟ کێشەی مێشکی مناڵەکەت بە من چی؟ کێشەی مێشکی مناڵەکەم؟ مناڵەکەم ئەڵێ یەکێک جەستەی بینیوە. جەستەی چی؟ تۆ هەڵەت کردووە جەستەی مناڵەکەی منت بینیوە. جوان قسە بکە من. نا من. بەسە ئیتر تۆ تۆش. قسە مەکە. پێگا ئەوە چی ئەڵێت؟ نازانم قسەی هیچ ئەکات. جاری کۆتایی کە هاتبوو بۆ ماڵی ئێمە خۆی لەو گوڵدانەدا کە دایکم زۆر خۆشیەویست و شکا. شیلەی سەری مناڵەکەم کە شکا. منیش ڕام کرد بە دوایا کە پێی بڵێم کێشە نییە مناڵەکە ئەگریا و ئەیوت وەکو دایکم من مەخەنە ژوورە تاریکەکەوە. تۆ بە هیچ شێوەیەک هالە پێویست ناکات لەسەر تربیەت خۆ فێری من لەسەر بکەیت. خۆ بە بێدەنگ بە تۆ مەهێڵە با قسە ئەویش قسە مەکە. بکا. نامەوێ قسە با بکات. قسەکانم تەواو بکەم. دوای ئەوە مناڵەکە لە ترسا خۆی تەڕ کرد و منیش بردم بۆ حەمامەکە. مناڵەکەمە شۆرد مناڵەکە هەر ئەیوە عەیبە عەیبە. دواتر جلەکانیم شۆرد و دوو کاژمێر بە ئوتو وشکم کردەوە ئەوەتا دایکم شاهێدە بۆ ئەوەی دایکی نەیبینێت و تەمبێی بکات. وەکو خۆی ئەڵێ پەروەردە جەستەیم بینیوە؟ نا تەواو بیرکردنەوەت خراپە. چۆن بیرت لە من کردۆتەوە؟ زۆر سوپاس کاک فەرهاد. دەستەکانت خۆش بێت هالە خان. هەستە با بڕۆین. خاتوو بلوچی. هەستە وەرە پێگا. فەرموون. خاتوو بلوچی من نەهێڵم ئاوە بڕۆن ها. هێندە لە پشت ئەو گوڵانەوە ژیانە وێرانەکەت مەشارەوە. وەرە پێگا. ئاسوودە بووی؟ سەیری من کە. میزم یەت. خۆمان ڕۆ. بڕۆ. باوکە لەوێیت؟ بەڵێ لێرەم. ناڕۆیت؟ نا کوڕم ناڕۆم. تۆ خەریک بووی لە دایکم ئەدا؟ نا کوڕم خەریک بووین یاریمان ئەکرد گاڵتە بوو. ئەو ڕۆژە من بە پێگام وت لە سەیارەکە لەگەڵ پەیمان چیتان ئەکرد؟ ئێوە خەریک بوون شەڕتان ئەکرد؟ پێگا وتی نا ئێمە خەریک بووین یاریمان ئەکرد. هەر ئەو ڕۆژەی کە ون بوویت؟ بەڵێ من ئەو ڕۆژە ڕۆیشتم بە دوای پێستەدا دواتر پێگا و پەیمان لەناو سەیارەکەیا بینی لە کارەکەیان ترسام و ڕام کرد. دواتر کە پێگا هات منی دۆزیەوە وتی کە بە کەس نەڵێم چونکە پەیمان دیسان کارێکی خراپی کردبوو وەکو فیلمەکانی ئایپادەکەی حامید ئەو شەوە پێش نانی ئێوارە پێی وتم تازە ئیتر لەگەڵ پەیمان هاوڕێ نییە باوکە. گیانی باوکە. پەیمان کەسێکی خراپە؟ نازانم کوڕم نایناسم. سیستەمەکەم ئەجوڵێت. نا کوڕم تۆ وا بیرەکەیتەوە. ئەوەتا سێرکە پێشتریش بینیومە. سێبەرەکەیەتی کوڕم وەکو ئەو کاتانەی کە یاری سێبەرمان ئەکرد. چاو فریوەدات. فریویەدات؟ بەڵێ کوڕم بخەوە ئیتر. باوکە؟ گیانی باوکە. خۆشمەویت باوکە. منیش خۆشمەوی کوڕم. دەست ئەخەیتە سەر چاوم؟ ها کوڕم. ترسام. هالە. من ئەو کاتێک کە مناڵ بووم ئەزانیت.